چەند وشەیەکی زێڕین بۆ ڕێزدار دکتۆر تا ئەحمەد ڕەسوڵ. نووسین و خوێندنەوەی ئازا پێنجوێنی. باشترین حەکیم. جەنابیان دکتۆرن لە ساڕێژبوونی نەبوونی پەرتووکەکان. دکتۆرن لە بوونی گەنجینەیەکی بە نرخی مێژووی کۆکراوەی نووسینەکان. حەکیمن لە سەخاوەتی دەستی هاوکاری بۆ دنیای ئەدەب و ڕۆشنبیران. چەندە نایابە کە چاوت بەو پیاوە دەکەوێت، چەندەها تیشکی ڕووناکی لە چاوانیەوە دەڕژێتە ناو دڵە ماندووەکان. ئاخر ئەو ڕووناکیەی لەمەڕ ئەوە شەکەتی هەمووان ساڕێژ دەکات و لە مەودای باگراوندیەوە چەندەها پەرتووکی ناوازە وەک خۆی بە ئارامی دانیشتوون و بەسەرهاتی ئەم پیاوە گەورەیە دەگێڕنەوە بۆ نەوەکانی داهاتوو. ئاخر دکتۆری دانا دانایی دەبەخشێتە هزری هەمووان، دانایی دەبەخشێتە فریادڕەسی تەواوی ڕۆشنبیران کە ناتوانن بەرهەمەکانیان لەسەر دڵیان دابنێن. کەوایە یاران هەمووان باش بزانن ئەو حەکیمە دەگمەنە و ئەو دکتۆرە ناوازەیە دکتۆر تاها ئەحمەد ڕەسوڵە کە دەگمەنترین دکتۆری دەستگیرۆیی مێژووی کەسایەتیەکانی ئەدەب و هونەرە کە بووەتە سمبولێکی جوامێری لە ڕێگاکانی حەقیقەتدا بۆ تەواوی چین و توێژەکان.